بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله وعلی آله وصحبه ومن والاه. خۆشەویستان و ئازیزان، لە خزمەتتاناین لە بابەتی تەندروستیمانە. ئایزانم، لەم وانەیە باسێکی ڕێجیمی تەندروستی ئەکەین. بۆ ئەوەی کە بزانین تەندروستیمان خۆش بێ، ئەبێ چی بۆ سیستمی ژیانی خۆمان هەڵبژێرین، واتە پەیڕەوی چی بکەین، لەسەر چ مەنهەجێک، لەسەر چ ڕێجیمێ بڕۆین. هەندێ خەڵک هەیە هەموو هەم و غەمی لە دنیایە بۆ بە لاشەی، بۆ بە ورگی، بۆ بە چەوری، بۆ بە نەخۆشی، بۆ بە تەجمیلێک. بۆیە دایمە بە دوای دەرمانەوەیە، دایمە بە دوای میدیاوەیە بۆی کە بزانێ میدیاکان چی ئەڵێن، چی پێ ئەڵێن ئەمیش وەکو خۆی جێبەجێی کا. ئەمە بەڕاستی بۆ بە نەخۆشی زۆر لە خەڵکێک کە نەخۆش نین بەڵام هەر بۆ خۆی بە نەفسی خۆی بە بە ترسی خۆی خۆی نەخۆش خستووە و دایمە بە دوای ئەم شتانەوەیە. بۆیە هەر خەبەرێکی تازە ببیستێ بزانێت چ خواردنێک بۆ چی باشە، چ شتێک چ نەخۆشیە دروست دەکا، بە چی خۆت لە فڵان شتە پارێزی، ئەم دوایەکەوێت و بەردەوام بە دوای social media و بەردوام بە دوای ئیعلامەوەیە. بەڵێ خۆشەویستەکانم، ئەم بە دیار تەلەفیزیۆنەوە بێ کە بزانێت تەلەفیزیۆن چی پێ ئەڵێ بۆی کە تەندروستی باش بێ، بەڵام هەر عیلم پێی ئەڵێ چەند سەعات بە دیار تەلەفیزیۆنەوە دابنیشی ئەونە ڕێژەی نەخۆشی توشبوونت بە دڵ و مردن زیاد ئەکا. یەعنی سبحان اللە ئەم دانیشتوە تەندروستی خۆی خۆش کا، سەقافەتێک و ڕۆشنبیریە لە تەلەفیزیۆن وەگرێ، کەچی تەلەفیزیۆن پێی ئەڵێ، بەحس پێی ئەڵێ هەر دانیشتنێکی یەک سەعاتی 18% ڕێژەی نەخۆشی زیاد ئەکا. بۆیە خۆشەویستەکانم ئەوانەی کە هەیە وەکو بەحس حەزم کرد هەندێکی وەکو نمونە بۆ هێناون بۆی کە بزانین ئێمە ئەتوانین پەیڕەوی چیان بکەین، کامیان هەڵبژێرین بۆ ژیانی خۆمان. Five healthy habits may help you to live more than about 10 years longer. پێنج خوو کە لەوانەیە وات لێ بکا 10 ساڵ زیاتر بژیت، واتە ئەگەر خۆ تەمەنت چەند بێ لەوانەیە تۆزێ تەمەنت درێژتر کا. یەکێک لەوانە Eating a healthy diet، خواردنێکی تەندروست بخۆ. Exercise، وەرزش کە. No smoking، جگەرە مەخۆ. Healthy weight، لاشەت بە لاوازی بێڵەوە و قەڵەو مەبە. Limit alcohol، واتە ئارەق کەم کەرەوە. بەڵێ ئەچینە لەمە ئاڵۆزتر لەوەی کە بەحسێکی تر پێمان ئەڵێ 40 simple 40 simple way to stay healthy، 40 هۆکار بۆ ئەوەی کە بە تەندروست بمێنیتەوە. Be happy، دڵە خۆشکە. Sleep 8 hours، 8 سەعات بنوو. Eat vegetables، سەوزەوات بخۆ. Read healthy blogs. Brush your teeth، دانەکانە بشۆ. Drink a green tea، واتە چای سەوز بخۆ. ئەمانە کۆمەڵێ خاڵن خۆشەویستەکانم، ئەگە بە دوایا بچین زۆری پێچێ و زۆریشی تێچێ، لەمانە دەرناچین. پێ بکەنە، یاری یۆگا بکە، بگەڕێ، بجوڵێ، جگەرە مەخۆ، وەزنە دابەزێنە، عەرەق مەخۆرەوە، خۆت مەخەرە بەر خۆر بە شێوەیەکی زۆر بۆ ئەوەی کە تووشی نەخۆشی نەبی. دواتر 192 Healthy Habits، 192 خوی شیرین بۆ ئەوەی کە تەندروست بی. هۆکارەکان زۆر زۆرن. بەڵێ خۆشەویستەکانم، ئەمانە هەمووی دووبارە ئەبنەوە. ئەچینە سەر ئەوەی کە بڵێین Eight ways to stay healthy and prevent cancer، هەشت هۆکار بۆ ئەوەی کە بە تەندروست بمێنیتەوە و تووشی شێرپەنجە نەبیت. Maintain a healthy weight. Exercise regularly. Do not smoke. سەیری کەن هەموو ئەم شتانە دووبارە ئەبێتەوە. وەرزشە، خواردنە، جگەرە نەخواردنە، عەرەق نەخواردنە، بەرخۆرکەوتنە و خۆت لە نەخۆشیەکان کە لە ڕێی سێکسەوە ئەگوازرێتەوە خۆت پارێزە و get screening tests، زوو زوو فەحس بۆ خۆ کە بۆی کە بزانیت تووشی چ نەخۆشیەک بوویت. بەڵێ خۆشەویستەکانم، لە یەکێ لە title ەکانە The Secret to a Long Healthy and Disease Free Life، نهێنی درێژ ژیان، چەنێک ئەژیت. Life or Live to 100 Without Chronic Disease، بژی بۆ ماوەی 100 ساڵ زیاتر بەبێ ئەوەی کە تووشی نەخۆشی بیت. با بزانین ئەو وڵاتانەی کە زۆرەژین تەمەنیان درێژە کێن؟ تەسەورەکەن کێ بێ؟ کێ لە هەموو وڵاتەکان تەمەنی خەڵکی تیا درێژترە؟ یابان. 83 point حەو ساڵ معەدەلی عومری هاوڵاتیانە لەوێ. بەریتانیا بە ڕێژەی بیستەمیە 81 point دوو ساڵ. ئیستا کە نێ یابان تەحەدای عالەم ئەکا کە دوو ملیۆن پیری هەیە تەمەنیان لە سەروو 90 ساڵەوەیە. با بزانین ڕێجیمی یابان بە کەڵکی ئێمە دێ یاخود سڕەکان چین کە لە یابانا خەڵک زیاد دەژی؟ بزانین هۆکارەکەی ئەوەیە لە جزیرەیا ئەژین یاخود تەندروستیان باشە یاخود یاریان باشە یاخود دڵیان خۆشە یاخود خواردنیان باشە یاخود پێشکەوتنێکیان هەیە و فەراهەمیان هێناوە بۆ خۆیان و لە ژیانێکی و کۆڵە high life ئاژین هۆکارەکەی بێ چی بێ؟ سڕی ئەمانە دیار نین. لەوانەیە هەر یەکە و بە هۆکارێ بۆی بچێ. بەڵام هۆکارەکان و کۆڵێ multi factorial ن. یەک هۆکار نییە بڵێی ئەمە وا ئەکا تەمەنی ئینسان درێژ بێ. بۆیە ئینسانەکان حەزەکەن زۆر بژین. حەزەکەن سەد ساڵ و تێی پەڕێنن. بۆیە خوای گەورە لە قورئانا ئەمەی هێناوە. سبحان اللە فەرمێ یود احدهم لو یعمر الف سنە. هەریەکیان حەزەکات زیاد لە 1000 ساڵ بژی. سبحان اللە کورد دەڵێ تەمەنی نوحی بۆ هاتووە. ئینسان حەزەکات هەر چەنێ سبحان اللە ئینسان تەمەنی درێژە بێ حەزەکا زیاتر بژی. کام پیری زۆر پەککەوتەیە حەزەکەم ئەو حەقیقەتەتان لابێ. کامەی کە زۆر پیرە سبحان اللە 80 ساڵە 90 ساڵەیە بۆ لای ئێمە ئەڵی مامە جان تووشی سەرەتانی پرۆستات بوویت لای قورسە. هێشتا هەشت ساڵی تر لەوانەیە هەر بۆ سەرەتانەوە بژی، 10 ساڵ لەوانەیە بژی، بەڵام هەر لەسەر دڵی قورسە چونکە بۆ؟ چونکە تۆ ژیانی تەحدید کرد، ژیانت سنووردار کرد، ئینسانیش ئەمەی پێ قبوڵ نییە، حەزەکا تەمەنی ڕەها بێ، ئەمەش بۆ هیچ کەسێ دەست نادا، بۆیە ئینسان حەزەکا تەمەنی وەکو جوولەکەکان هەست دەکەن ئاواتیان وایە تەمەنیان لە 1000 ساڵ تێپەڕێ. سبحان اللە. ئەمە بە چی ئەکرێ خۆشەویستەکانم؟ ئەمە بە دوای چیا بچین؟ چ جۆرە خواردنێ بخۆین؟ لە کوێوە ئاگامان لێی بێ نەخۆشی زەفەرمان پێ نەبا؟ لە کوێوە وریای خۆمان بین و بۆشایی و کەلێنمان تێ نەکەوێ؟ ئا، کۆلیسترۆڵ. ماوەیەک باو باوی کۆلیسترۆڵ بوو لە هەموو دنیایا. سبحان اللە خەڵکێک هەبوون لە ئەمریکا 20 دانە ساڵ، 30 دانە ساڵ نەیانتوانی گۆشت بخۆن. ئەونەیان خەڵک ترسان بە چەوری ئەوە نەخۆی دەست نەبەی بۆ ئەوە. ئیستاکێنە دژی ئەم تەیارە شتێکی تر هاتووە ڕەوتێکی تر هاتووە ئەڵێ گۆشت بخۆ چەوری بخۆ سبحان اللە ئەی ئەوەی کە 20 ساڵ 30 ساڵ گۆشتی نەخواردوو لە گۆشت بێبەش بوو لە دنیا چووە دەرەوە تازە چۆن بیهێنینەوە پڕ گۆشتی کەین و بینێرەوە ناو قەبرەکەی ئەمانە چی لێی بەرپرسیارن کەواتە ئەمە هەمووی عیلمە بەڵام عیلم قابیلی غەڵەتە عیلم قابیلی ئەوەیە کە نەیپێکێ لەوانەیە ئمڕۆ شتێک بڵێ بەحسە بەیانی شتێکی تر ئەڵێ بۆیە هەر ڕۆژەو ئەبینیت مۆدیلاتی شتێ دەست پێکا حالیەن مۆدیلی چییە؟ حالیەن مۆدیلی ڤیتامین دیە ئەبینی هەموو نەخۆشێک بە کاڵی بە کوڵایی ڤیتامین دی پێیە ئەیهێنێت و ئەیبات و هەموو جۆرەکان بەبێ ئەوەی کە بزانێ مۆزوع چییە بەبێ ئەوەی کە حتا بچن بخوێننەوە لەسەر ئەم مۆزوع بزانن ئایا ڤیتامین دی فعلا حەقیقەتی هەیە یا بۆ خۆی جۆرێکە لە مۆدیلات ئەمڕۆ ئێمەش دوای کەوتوین. ڕۆژێ هەبوو مۆدیلی گلوکۆزەمین بوو، ڕۆژێک هەبوو مۆدیلی ڤیتامین سی بوو، ڤیتامین دیش بایی نامێنێ، ماوەیەک تر ئەچین بۆ چی؟ ئەچین بۆ ڤیتامین کەی تو، وردە وردە ئەمە باییەتەوە. بۆیە ئەگەر بە دوای مۆدیلاتا بچین لێی دەرناچین. بەڵێ خۆشەویستەکانم، ماوەیە خەڵک هەمووی بە دوای چیەوە بوو؟ بە دوای چای سەوزەوە بوو. چای سەوز بوو بوو بە دەرمانی حەودەردە. هەرچیەکە بوو بۆ زەعیفی چای سەوز بخۆ، بۆ سەڕەتان چای سەوز بخۆ، بۆ معیدە و چای سەوز بخۆ، بۆ ئەوە بۆ کەم خوێنی چای سەوز بخۆ. کەچی سبحان اللە دەرکەوە ئەمانە هەر هەمووی شەهر العەسەلێکە بۆ ئەم ماددانە ئەکرێ و دوایی ئەمانە هیچی سبحان اللە بایی نامێنێ و ئەڕۆن. پێتان بڵێم ڤیتامین دی لە وڵاتانە حالیەن ڕێژەکانی گەیشتۆتە چەند کە نەقسی هەیە و وڵاتی خۆشمانی بەرکەوتووە؟ لە ئوستوڕالیا 30% خەڵک بە حساب ڤیتامین دی نەقسە. لە کەنەدا 60% خەڵک بە حساب ڤیتامین دی نەقسە. لە هندستان کە قاڕەیەکی گەرمە 78% خەڵک بە حساب ڤیتامین دی کەمە. لە شەرقی ئەوسەتا لای خۆمان 90%مان یانی لە عێراق و دەوروبەر و دراوسێکانمان 90% ی خەڵک بە وجودی و بە بوونی ئەم خۆرەوە لەسەر سەرمان مەعقولە ئێمە ڤیتامین دیمان کەم بێ؟ نا ئەمە بۆ خۆی مۆدێلاتە. من بە دوای مەوزوعەیا زۆر چووم لە ئەخیرا گەیشتمە سەر ئەوەی کە ئەم مەوزوعە ئەونەی تیجاریە ئەونە عیلمی نیە ئەونەی میدیا بۆی ئەکوتێ ئەونە ئەسڵێکی نیە بۆیە بینی لە دوو ساڵی 2020. ڕێژەی تیجارەت بە ڤیتامین دیەوە ئەگاتە 2.5 بلیۆن دۆلار. ئینجا بزانە خەڵک چی تیا سەرف کردووە و چی بەحس کراوە. بە دوای هەموو بەحسەکانا چووم بەحسەکەتان بۆ خوێنمەوە کە ملیۆنەها کەس لەم بەحسانەیا بەشدار بوون کە ئاخیر ترۆپکی بەحس کە پێی وترێ systematic review یاخود پێی وترێ meta analysis لە سەروو ئەوە بەحسێکی ترم هێنا پێی وترێ umbrella کە لەوە چێ زۆر لە دکتۆرەکانیشمان هێشتا نەیبیستبێ کە ئەمە ئیتر دوای ئەم بەحسە هیچ شتێکی تر نامێنێتەوە. Umbrella ئەڵێ چی؟ یەعنی چەتری هەموو بەحسەکان، کۆکراوەی هەموو بەحسەکان ئەڵێ چی؟ ئەڵێ Despite a few hundred systemic review and meta-analysis، ئەمە بۆ دکتۆرەکان ئەخوێنمەوە، highly convincing evidence of the clear role of vitamin D does not exist exist for any outcome. ئەم بۆ دکتۆرەکان ئەخوێنمەوە. ئەڵێ Conclusion Despite a few hundred systemic reviews and meta-analysis, highly convincing evidence of the clear role of the vitamin D does not exist for any outcome. یەعنی دوای ئەوەی کە بەدواداچوونێکی زۆر و بەحسێکی زۆر لەسەر ئەم مەوزوعەمان کرد، گەیشتینە ئەو قەناعەتەی کە ڤیتامین دی خواردن ڕۆڵێکی نییە. بەڵێ خەڵک لەوە چێ ڤیتامین دی کەم بێ، بەڵام پێدانی ڤیتامین دی و خەڵک مەشغوڵ کردن بە خواردنیەوە هیچ لە واقعی نەخۆشەکە ناگۆڕێ. بەڵێ خۆشەویستەکانم بۆیە چی بکەین؟ بەرەو کوێ بڕۆین؟ هانا بەرەو کوێ بەرین؟ خواردمان چی لێ بکەین؟ ئادابی خواردنمان چی لێ بکەین؟ چی بخۆین؟ کەی بیخۆین؟ چۆن بیخۆین؟ چ جۆرە ڕازەیە بکەین؟ کەی و چۆن و لە کوێ؟ چۆن بخەوین؟ کەی بخەوین؟ لە کوا بخەوین؟ بە چی بخەوین؟ چەند سەعات بخەوین؟ چۆن دانیشین؟ چۆن هەستین؟ چۆن خاوێنی خۆمان ڕاگرین؟ چەنێ خۆمان بەینە بەر خۆر؟ ئەمانە هەمووی جۆرە پرسیارانێکن. پێویستەکا ڕێجیمێک هەبێ، سیستمێک هەبێ ڕێکمان خا هەموومان بتوانین پەیڕەوی کەین. لە دەرزی داهاتووا ان شاء اللە ئەم سیستمە ئاشکرا ئەکەین و نهێنەکان ئەخەینە بەر دەستی جەنابتان. السلام علیکم و رحمة اللە و برکاته.